سڵاوتان لێبێ خۆشەویستان، گەڕامەوە لاتان لە ڤیدیۆیەکی نوێدا. ئەمجارەیان باس لەوەی دەکەین کو بە ڕێگایەکی نوێ بە ئاسانترین شێوە هەموو game ێکی ناو Steam ی بە خۆڕایی داببەزێنی. سەرەتا پێویستمان بە سێ دەبی ماڵیۆم و Steam و text ە کە لێکوانەمان دانەیە و لەو ڤیدیۆژوە دەکەین. پێویستمان بە Steam tool ی نەوی بێ شوێگا بڕۆ manifest ی بینە و file ی بینە و نازام ID بنووسە و نازام چ بینەوە بەر ئەو شتانە نەما، تەنها بە یەک click game ەکەی دادەبەزێنی و بە خۆڕایش هەر دەستەکەی یەکەم جار. و تەبعان پێش هەموو شتێک ئەوانە هەموو لە ناو لینکی خۆمان دادنین، لینکە تایبەتەکە خۆمان لە ژێر ڤیدیۆکە دا هەیە و دێ یەکوانە. یەکەم جار مالیومەکەی install دەکەی، install دادەگری، next دەکەی. کە next بوو بەخۆی file ی Steam ەکە دەبینتەوە و کە دیتیەوە دەستکاریز ناکەی، یەکەو سەر install دەکەی، چاوەڕێ دەکەی تا install دەبی. ئێستا install بوو، ئێستا چاوەڕێ دەکەی بەخۆی Steam ەکەی هەڵدەکات. باشە، کە هەڵی کرد یعنی ڕێگایەکی زۆر ئاسان و کورت پوختە. باشە، کە Steam ەکەی هەڵکرد بڕونە ناو account ەکەتە. زۆر ئاسانە، یعنی هیچ معلوماتە شێوای تێدا نییە. لێکوانە دەرێ بە خێر بێ. باشە، ئێستا ئەوە Steam ەکەمان مەڵیمەکەی لە بۆ ئازرە. کە Steam دادەگری لێکوانە تەماشا دەکەی ئەو بەشە لە زیاد بووە، ئەو بەشە شوێنی plugin و گۆڕینی شکلی Steam ەکە و ئەو شتانەیە. ئەزە لێکوانە ئەمە پێویستمان بۆیە. لێکوانیشەکەمان تەواو بوو، پێویستمان بە کۆدەکەیە. دەسی ئەو کۆدەی دێنی، ئەو کۆدەش لە ژێر ڤیدیۆکەی لۆتان دادنێم، کۆپی دەکەی. لێکوانە کلیکەش ڕاست لە ویندۆز دەکەی، دەچیە Windows PowerShell Admin، yes دادەگری، لێکوانە paste ی دەکەی. کە paste ت کرد enter دەکەی، چاوەڕێ دەکەیت تا تەواو دەبێت. کە تەواو بوو لێکوانە بەخۆی Steam ەکە لۆ هەڵدەکاتن. کە Steam ەکە هەڵ کرد دووار دەچیەوە ناو account ەکەت. تەنها یەک جارە ئەو شتانەی دیکە یەک جارە، هیچ کە پێویست بەو شتانە ناکاتەوە. باشە، بە Steam ەکە بتەوە تەمشا دەکەی لێکوانە شتانەکە هیچ زیاد نەبووە. ئەگە زیاد نەبوو دەی ئەوەشدا دەبێت تاویشمان بێکوانە نما. کلیکەش ڕاست لە Steam ی دەکەی، show more، دوایەکە open location file، دەچێت سەرێ بەشی ماڵیۆم، دوای بەشی plugin، دوای Lua Tools، دوای دەچێەوە ناو file ەی. ئەوانە هەموو کۆپی دەکەی یانیش کاتیکە جارە بگەڕێەوە. باشە، یعنی ئێستا لێکوانە بووین cut مان کرد، جارە گەڕینەوە لێکوانە paste ی دەکەی. باشە، کە paste ت کرد Steam ەکەت بەدەرێ، یعنی exit Steam کە. کە exit Steam ت کرد دووارە دەچیەوە ناو Steam. چاوەڕێ دەکەی account ەکەی خۆت دەکەیەوە. وەک دەبینن ئێستاکە Steam ەکەمان ئامادێ. باشە، Steam ەکەمان ئامادێ، وەک گوتمان لێکوانە tool ەکمان لۆ زیاد بووە. ئێستا tool ەکە ئامادێ و ئەگەر یەکەم جارتان بۆ بکتان شتێکی دێ سەرێ دەرێ بنووسە I understand، I understand ەکەی دەنووسیەوە. بۆ نمونە ئێستا کە مانەوەی game ەشی دابەزێنین، game ە بۆ نۆ شەش، کلیکەشی لێ دەکەی. کلیکە لێ کرد لێکوانە وەک دەبینن نووسرایە add via tools. باشە، کەچی لێ دەکەی، چاوەڕێ دەکەی، هیچ ناکەی، هیچ ناکەی، بەس چاوەڕێ دەکەی. هەموو یەک کلیکەش دەکەن، close دادەگری، دەچێت library. وەک دەبینن بزانین تەمشایش بکەین، Forza 6 ئەگە زیاد نەبوو. ئەگە زیاد نەبوو دێ ناو جێ یاریەکەی restart Steam ەکەی دەکەی confirm. هەموو یەک کلیکە یعنی هیچ معلوماتە شیوای تێدا نییە هیچ زەحمەتێش تێدا نییە. باشە دەچیەوە ئەکاونتەکەی خۆت. ئێستا کە دەبی زیاد ببی. باشە دەچیەوە library ئەو Forza 6 زیاد بووە. زۆر بە ئاسانی دەتوانی هەر game ەکەت عەز لێ بوو دای بەزێنی. لێکوان install دەکەی ئەو شوێنێکە بۆ خۆت عەز لێ یەکەم سەر دەستە سە download و بەبێ ئەوەی یەک کێشەت هەبی، کێشەی download و نازام تەرتیبات و ئەو شتانە هیچ کێشەشی نییە. باشە زائیدەن دەچیە کە game ەکەت دابەزاند کلیک لێوەی دەکەی tool ێک کە زیادمان کردە fix menu. هەندێک game ە هەیە دەتانی ئۆنلاینەکەی لۆ چا بکەیت. باشە ئەو ئەگەر ئۆنلاینەکەت شانس هەبوو ئەوە چا دەبێت، ئەگەر شانسیش نەبوو چا نەبیت. بۆ نمونە ئەگەر بتەوێت چایەکەی تاقیکەوە بزانی ئۆنلاینەکەی دەکەی یان نا، ئەو حالە کلیک لەوەی دەکەی چاوەڕێ دەکەی ئێستا کە پێ دەرێتن online fix دادرا. کە game ەکەشت دابزان تاقیکەوە ئەگە ئۆنلاینەکەی چابوو خێر علا خێر، ئۆنلاینەکەش چانە بوو بە ئۆنلاین game ەی کە خۆ چێ. لایکی ڤیدیۆکە بکەن، subscribe کەناڵەکە بکەن. بەرەو یەک K جەماعەت، بەرەو یەک K دەمەوێت هیمەتەچ بکەن و سپاستان دەکەم تا ئێستا تەماشا ڤیدیۆکەتان کردە. خواتان لەگەڵ.